وەزیری دەرەوەی ئەمریکا دوو ڕۆژ پێش ریفراندۆمی هەرێم نامەیەکی ئاراستەی مەسعود بەرزانی کردووە و تێیدا وەک بەدیلی پرۆژەکە چەندان بابەتی خستۆتە ڕوو لەوانەش داننان بە ریفراندۆم ئەگەر بەغداد لە ماوەی ساڵێکدا ڕێککەوتنەکەی جێبەجێ نەکرد. ریک ستیلارسن وەزیری دەرەوەی ئەمریکا لە نامەکەدا پشتگیری ئەمریکا بۆ جێبەجێکردنی چەند خاڵێک دەربڕیوە لە ماوەی ساڵێکدا کە بریتی بوون لە جێبەجێکردنی مادەی 140 و جێبەجێکردنی ڕێککەوتنی دابەشکردنی دەسەڵات و کێشەکانی پێشمەرگە و فڕۆکەوانی. تیلەرسن لە نامەکەدا بۆ بەرزانی دەنووسێت بە ناوی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا ڕێزی زۆرمان بۆ بەڕێستان و خەڵکی هەرێمی کوردستانی عێراق هەیە. پێکەوە چەندان دەیەیە پەیوەندیەکی مێژووی لە نێواندا هەیە و مەبەستیشمانە ئەم پەیوەندیە بۆ چەندان دەیەی تر بەهێز بکەین. لە 3 ساڵی ڕابردوودا بەتایبەت هاوبەشی هێزەکان و بڕیاری ئازایانەی تۆ بوو هەماهەنگی تەواو لەگەڵ هێزە ئەمنیەکانی عێراق بووە هۆی تێکشکانی شەپۆلی داعش. ئێمە لای خۆمانەوە ئەوە بەرز دەنرخێنین و هەرگیز قوربانیدانی پێشمەرگا لەبیر ناکەین لە شەڕی هاوبەشمان دژ بە تێرۆر. لێستادا ڕیفراندۆم لەبەردەماندایە کە بڕیارە لە 25 ئەیلول بەڕێوە بچێت. ئێمە نیگەرانیەکانی خۆمان دەربڕی و ئەم نیگەرانیانەش وەک شەڕی بەردەوام دژی داعش لەوانە ئۆپراسیۆنی ڕزگارکردنی حەویجا نادڵنیایی هەرێمی کوردستان لە ناوچەکە هەروەک گێڕانەوەی ئارامی بۆ ناوچە ڕزگارکراوەکان بە شێوەیەک نەهێڵین داعش هەرگیز بگەڕێتەوە. لەمڕۆ داوا لە بەڕێستان دەکەم بەدیلەکە قبول بکەن کە ئێمە باوەڕمان وایە باشتر یارمەتیتان ئەدات بۆ بەدەستهێنانی خەونەکانتان کە دڵنیایی ئەدات لە ئارامی و ئاشتی لە بەرامبەر پێداویستی شەڕی دژی داعش. ئەم پرۆپۆزلە بەدیلە چوارچێوەیەکی تازە و خێرا دروست دەکات بۆ دانوسان لەگەڵ حکوومەتی ناوەندی و سەرۆکوەزیران عەبادی. ئەم چوارچێوە خێرایە ئەجێندایەکی کراوە لە خۆ دەگرێت بۆ یەک ساڵ زیاتر درێژە ناکێشێت و ئەشتواندرێت درێژ بکرێتەوە. ئامانجی ئەمە چارەسەرکردنی هەموو کێشە هەڵواسراوەکانی نێوان هەولێر و بەغداد و سروشتی ئایندەی پەیوەندیەکانی نێوان هەردوولایە. هەروەک ئێمە پێویستیە دارایی و ئەمنیە هەنووکەیەکانتان لەبەرچاو دەگرین. جەنابی سەرۆک، من لە ترس و نیگەرانیەکانتان لە دەی ڕابردوو تێدەگەم و ئەو هەڵا مێژوویی و ئازارانەی دەرهەق بە کورد کراوە لە ساڵی 1921ەوە لەبەرچاوە. ئێمە هاوڕاین لە پێویستی ڕێگە چارێک کە بەرەو پێشەوەمان ببات کە پێویستی و داواکاری سەرجەم ڕەگەز و پێکاتێ و ئیتنیەکان کە لەم خاکە مێژوویەدا دەژین دابین بکات. ئەمە بنەمایەکی گرنگە بۆ ئاسایشی نیشتمانی هەرێمەکەتان و پاراستنی ئاسایشی نیشتمانی خۆتان. لەبەر ئەم هەموو هۆکارانە ئەوە سیاسەتی ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکایە لەژێر ئیدارەی سەرۆک ترامپ کە هەموو شتێک بکەین بۆ چارەسەرکردنی کێشە هەڵپەسێراوەکانی نێوان هەولێر و بەغدا و دڵنیایی بدەین کە هێز و قورسایی تەواوی ئێمە لە پشت ئەم چوارچێوەی دانوسانەوەیە. لەوەش زیاتر ئێمە ئامادەین بۆ کارئاسانی بۆ ئەوەی ئەنجومەنی ئاسایش بە زووترین کات ئەم بەدیلە پەسەند بکات و بۆ پشتیوانی زیاتر بەشداری تەواوی نەتەوە گرتوەکان مسۆگەر دەکەین بە هاوبەشی لەگەڵ هاوپەیمانەکانی وەک بەریتانیا و فەرەنسا. ئەمە دەرفەتێکی ناوازەیە کە ئێمە بەو پەڕی ڕێزەوە داوا دەکەین قبولی بکەن و وەک بەدیل بۆ ئەم ڕیفراندۆمەی ئێستا کە ئێمە باوەڕمان وایە ئەم ڕیفراندۆمە دەرەنجامی مەترسیداری دەبێت و بە پێچەوانەوە ئەبێتە هۆی پاشەکشە لە ئامانجەکانتان. بەلەبەرچاوگرتنی مێژووی گەلی کورد ئێمە دەزانین تۆ ئەم پرۆپۆزڵە بۆ دیالۆگ وەک دوا چانس تەماشا دەکەیت. ئێمە باوەڕمان وایە کە ئەمە چانسێکە شیاوی ئەوەیە کە قبولی بکەن بەتایبەت دوای سەرکەوتنە مێژوویەکانی ئێوە دژ بە داعش و ئەماهەنگی بێ پێشینەی سوپای عێراق و پێشمەرگە و کۆمەڵگەی نێودەوڵەتی. لە کۆتایی ئەم پرۆسەیەدا بێگومان ئەگەر گفتوگۆکان نەگەشتنە دەرەنجامێکی قبولکراو بۆ هەردوولە یان شکستیان هێنا بەهۆی نەبوونی نیازباشی لەلایەن بەغداوە، ئێمە دان دەنین بە پێویستی ئەنجامدانی ڕیفراندۆم وەک پشتیوانی و ئیلتیزامی ئێمە بۆ سەرخستن و پشتیوانی کردنی ئەم دیالۆگا. وەک بەدیلێک بۆ ڕیفراندۆم ئێمەش داوای ئیلتیزامی ئێوە دەکەین لەم خاڵانە. یەکەم، دانوسانکردن لەگەڵ بەغداد خاڵی سەرەکیە بۆ لێکتێگەیشتن و ڕێککەوتنی هاوبەش بۆ سروشتی ئایندەی پەیوەندی نێوان هەرێمی کوردستان و حکوومەتی عێراق. ئەوەش بە بوونی فیدرالیزمێکی کارە یان شێوەیەک لە کۆنفیدرالیزم یان سەربەخۆیی پێویستە لەسەر بنەمای ڕێککەوتن و دانوسانی ئاشتیانە بێت. دوو، هەرێمی کوردستان و هێزی پێشمەرگە وەک هاوبەشی گرنگی هاوپەیمانی نێودەوڵەتی دژی داعش بمێنێتەوە. پشتیوانی هاوپەیمانی بەردەوام دەبێت و ئێوەش بەردەوام بن لە هەماهەنگی مێژووی لەگەڵ هێزەکانی عێراق. ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا هەوڵەکانی خۆی خێرا دەکات بۆ پێکهێنانی میکانیزمی ئاسایشی هاوبەش بەتایبەت لە ناوچەکانی وەک شنگال
کدوای داعش نارامی تدا ماوا پیویس هر دولمان کار بکین بو دابین کرنی آسایش بو ناوچه هستیارکان. سه سنوری هرمی کردستان عراق بدانوسان لگل بغداد یگلایی دبیتوا بپی برگکانی ماده صوتیلی دستور ولایت گردوکانی امریکا به هاوبشی لگل یو اینو حکومت عراق کار دکات بو خیرا کرنی جبجه کرنی امل همان او سقف زمانی که لسر و باس کراوا. چوار اما چاور روان دکین ایوه هولکانی خوتان بخنگر بو همه هنگی کردن لگل حکومت استای عراق با سروکایتی حیدر عبادی و بجداری کردن لحال بجاردنی نشتمانی نیسانی 2018 و رولی ایجابی خوتان لبغداد بخنگر بو دروس کرنی حکومتی دهاتو دوای حال بجارد نکن. سرکردائتی ایوه وک پیاوی دولت زور گرنگا بو دابین کرنی آرامی بو تواوی نوچکا دوای داعش. لبشه که دیکی نامکه داتی لرسندالد لپال دیالوگ ایما پشتیوانی تندکین بو بخیرای چار سرکردنی ام گرفتانه لماوی یک سال دا. یکم جبجه کرنی تواوی ریکوتنکانی بواری دابش کرنی دا صلات و سرود. دو جبجه کرنی ماده 140. سه چار سرکردنی کشکانی تر وک پیشمرگا فروکوانی مدنی نوینرائیتی دیبلوماسی بوارکانی تر. لکوتایی نامکه دا وزیری دروی امریکا با برزانی دا نوسید باور منوایه که ام نامیو آزایتی او با بریاردن بنمایگ دا بید با درفتی که میجوی لانوان هرمی کردستان و امریکا و حکومتی عراق لدوای قربانی دان و سرکوتینی هاوبش من بسر داعش بناوی گلی امریکا و سروک دونالد ترامپو تواوی تیمی آسایشی نیشتمانی شرفمندین بکار کردن لگل ایوه.